بینرانی خوشوی سلاو امکاتتان باش. عزیزان هر وکا اگادارن روژی هینی 18 دسامبر کابدستانی دولتی ترکیه رایانگان که 50 گریلای پیکاکایان کشتوا. بلام سرچاو مستقلکان باسی او دکن که زور بی او کسانی که لعاکامی هرشی سپای ترکیه با سر خلکی کل شارکانی کردستان کجراون خلکی غیر نظامین. اما با زنیاری ورتر لسر اوزای کردستانی ترکیه هاوره جلالی محمد نجاد من لرگای سکایپوه لگل دایو چند پرسیاری آرسته کن. بله هاوره جلال بخیر بین با برنامه لیک دانوی حوالی امرو من. منیش سپاسی او دکم رزو سلام هی با همو هاو کاران تنهر و ها با بینرانی برزی تلویزیونی کامال سلامشی گرمه. بله هاوره جلال من پرسیاری یکم با دست بیکم که بپی راپورتی چند آژانسی هواونری و لوانه بی بی سی و دویچه ویلا دولت ترکیه سپایی زوری با چکوچولی قرسوا هنرده کردوا با سرکردکردنی خلکی کرد لکردستانی ترکیه. تکای اگر اکری آخرین تحولاتی او نوچه من پی راب گینن؟ بله طبعا او چشه گوره که لکردستانی ترکیه هیا پیونده چی زوری هی با تحولاتی که لرشلاتی ناوراز دو گذاری لشرایط استاده. بله من باو که کاتی برنامه که زور کمه دست مصر او شتانه که زورتر مربوط با ناوخوی ترکیه. بله اوه که اما دیبینین افتش ترکیه خوی اعلامی کردو یا ام گزارنه که اشارتان پیکنش اعلامی کردو 10,000 نفر افتش ترکیه تو تا او ناوچه یو هرشی که بربلاوی دست به کردو تاوی او ناوچه به تو حکومت نظامی لواقع اما ابعادش هیچ کولاتره لقضیه که نشانی دادن یعنی بیز گل افتش و بیز گل نیروی نظامی افتش خوب کمالشی گورتر لحیزی امنیتی و لحیزی محافظتی و نیروی انتظامی لو شهرنا هیرش یعنی کدو تا سر خالق بایی که ما دیبینین سرکوبگری و هیرش و وحشیگری دولت ترکیه به درنجای میجو به دجی بدوت نوی آزادی خوانه خلچی کردستان و حرکت آزادی خوانه لترکیه سابقه چی تاریخی طولانی تری هی هر لیک سال اخیر درگه شهرب کن لکشتاری جوانانی چپ و سوسیالی در شهری سر چاو بگرین اقدامات چی تروریستی و تقاندنوا که لمیتینگکانی لزرینات انتخابات دا کدره همه اوانا که لحکومت ترکیه که منطقه کدوتا ملیتاریزه لواقع دا اردوغان لانتخابات اخیر دا لجیر چکمه سرنیزه دا لجیر او رعب و وحشته دا که لسراسری ترکیه پیکی هنابو بخلچی با اشکرات کد اگر رای بمن ندن ترکیه دا کما حمامی خین بله لجر سایه فضای جنگی در توانی رای زورتر بینه تا وکسر تی پارلمان با دست بینه دقیقا و هر او کاره کدو هر او کاره کدو یعنی اردوغان چه او که لمهار کردنی بحرانی آبوری لنا خوی دشکستی خواهد دو چه لحل کردنی چیشه چی گوره وکو مسئله کد بر رگا حل چی سیاسی علا رغمی او که پیکاکا کسد کردیتی بزوت نوی دکا لطولی پروسه حسن نیتی نشان داد و عتش بسی کرد و یک لاین نه هیز کانی برده تر داره یعنی همو او پیش مردانه که پیوسته با که مسئله کل ترکیه لرگایشی سیاسی و حل بکری لاین پیکاکا و لاین حدف و لاین هیزی بدوت نوی خلچی کردستان امتحان کرده بله و اوی که من استاد دیدین لترکیه لواقع دا نوعی جنوساید و نسل کشیه یعنی چرا چی نابرابر خیام به خیابان به خیابان لبرابر هیزشی 10,000 نفری افتشی ترکیه و خلچی به دفاع با خلچی مدنی و سویلی به دفاع به هیچ نوع امرازه که بلان باو پاری خوراگری و باو پاری مقاومت و بروحیشی برزه و بروای من اوی که اما دیبینین او رو لشارکانی دیار بکر و شارکانی استان شرمخ در واقع دا نمونه ایشی جور شکودار و جنگای پشتیوانی لحرکتی ازادی خوازانه لو نمچه بله هاوره جلال حلوک جنابیشتن آگاه دارن هاوان امریکان بس یه ودکن که خلقی شارکانی ترکیه لوانا نسیبین و کربوران و جزیره و سلوپی لگل کانتونکانی کردستانی سوریا رکروی سربخویان هیا لم کانتونانا ایو ام وز اچو نبینن کم اگر پرسیاری پیشو اشارم پیکر لواقع دا
زوتنەوەی جەماوەری و ئازادی خوازانە لە تورکیە لە کوردستانی تورکیە لە بتوری مێژوودا نمونەهایەکی زۆر شوکرداری لەو خەبەتە نیشانداوە بەڵێ لە نەورۆزە خوێناییەکان بگرین کە بە سەدان هەزار نەفەر خەڵک دەهاتە مەیدان لە ئەحسابی سەراسەری ئەحساب غەزای زیندانیانی سیاسی بگرین لە هەموو پشتیوانیانە کە لە بەشداری بەرچاوی خەڵک لە ئینتخابات بۆ ڕێهێنانەوەی هەدەر بگرین هەمووی ئەوانە یعنی دینامیزمی ئەسڵی خەبات بۆ ڕزگاری خەڵکی کوردستان لە تورکیە ئەساسان لەو بزوتنەوە جەماوەریە ئاستا خۆی دەنوێنێ بەڵێ ئەوە هەلومەرجی تورکیە زۆرتر ئەوە نیشانداوە دیارە خەباتی چەکداری و خەباتی پێشمەرگانە ڕێز و لە واقعدا جێگە شوێنی تایبەتی خۆی هەمیشە هەبووە بەڵام تورکیا دەکاتە بە ئەم بەو حەرەکەتە کە کانگای ئەسڵی پێشبردی ئەو مبارزە لە هەمویدا ئەو بەشەش کە بڵێن لە کوردستانی ڕۆژاوادا لە کوردستانی تورکیەدا سوریەدا کە ئێستا بە بەشداری جەوانان و ژنان و خەڵکی ئازادی خواز لە هەموو چین و توێژ و جەریاناتی بەتایبەت سەکولار و غێرمەزهەبی جەریاناتی پێشرە و ئازادی خواز بەشدارن و نمونەیەکی زۆر ئینسانی و باشیان لە بەڕێوەبردنی جامعە بەدەستەوە داوە بێجگە لەو مەقامەتە کە لە بەرابەر داعش و سوریەدا کردویانە نمونەیەکی زۆر ئینسانی و قابلی پشتیوانیاندا لە ئیدارەی جامعە بەدەستەوە داوە ئەمەش تاثیری بۆ لە کوردستانی تورکیەدا بەڵێ و ئەوان خەریکن ئێستا شار بە شار شار بە شار بە پێکهێنانی ناوەندی خۆ بەڕێوەبردن ئەنجومەنها و ئۆرگانهای حاکمیەتی جەماوەری توانیانە لە واقعدا ئۆتۆریتە و شیرازەی دەسەڵاتی تورکیە لەو ناوچەیەدا بەرنەژێر پرسیارەوە ئەگەر چی ئەوان هێشتا خۆ لەباری ئابوریەوە دەسەڵاتێکیان لێ لەباری خۆ بەڕێوەبردن لەباری خۆپاراستنی نیزامیەوە دەسەڵاتێکیان لێ دەوڵەتی تورکیە لە هەموو مەنتەقەیەدا حکوومەت نیزامی ئیجرا کردو بەڵام ئامە لە واقعدا ئەوەش بۆتە سەرچاوەی ئیزافەکردنی تین و تەوژمێکی دیکە بە خەباتی جەماوەری لە کوردستانی تورکیە بۆەوە کە بتوانێت خەڵک زۆرتر بڕوا بەخۆی هەبێ ئەعتماد بە نەفسی هەبێ دەست بەرێ بۆ ئەوە کە نیشان بدا کە تەنانەت لە چوارچێوەی دیکتاتۆریەتی فاشیستی تورکیەشدا دەتوانن ئەوان خەباتەکانیان بەرەو ئاستی دیکە بەرن و زیاتر خۆیان بەڕێوەبرن ئەوکێ بەڕۆی من داهاتووی ئەو حەرەکەتە زیاتر لە گرری ئەوەدایە کە ئەم حەرەکەتە سەراسەریتر بێ ئەمە ئەمە ڕوتانە شاهێدێ بن کە لە دانیشتوانی دانیشتوەکان لە ئیستانبول تەزەهورات لە شارەکانی دیکە خەریکن خەڵک تەزەهورات دەکەن لە دێهاتی بەرەو پشتیوانی ئەو شارە نەدێنیانی هەرچی زیاتر ئەم حەرەکەتە سەراسەری بێ و هەروەکو لە ئینتخاباتی دەوری یەکەمی هەدەفدا نیشانیدا هێزێکی پێشکەوتوو سەکولار و متەرەقی لە ئاستی سەراسەری لە تورکیەدا بەسیچکە بەتایبەت پەیوەندی خۆی گرێ بدات لەگەڵ خەباتی کرێکاری لە ئاستی سەراسەریدا و هەروەها جێگای خۆیەتی کە ئیشارە بۆ بکەین کە پشتیوانی و هەمبەستەجی لە سەتحی دنیادا و بەتایبەت لە شارەکان و لە بەشەکانی دیکەی کوردستاندا لە هەموو شوێنانە کە ئیمکان پەزیرە خەڵکی کوردستان بەهانەی حەرەکەتەوە بچن ئەمە دەتوانێت خۆی جێگاهومێت بێ کە پاشەکشە بکات بەو هێرشە کە دەوڵەتی تورکیە بەسەر ئەم خەڵکی بە دیفاع دەستی پێ کرد بەڕێ هاوڕێ جەلال جەمیل بایک لە لێدوانێکدا ئیدعای کردووە کە خەڵکی جیهان لە جنایەتەکانی دەوڵەتی فاشیستی تورکیا چاوپۆشی ئەکەن و گوێ نادەن کە ئایا چی بەسەر خەڵکی کوردیەت یان نا بە نەزەری ئێوە وایە یان ئەم لێدوانە هەڵەیە من بڕوا ناکەم جەمیل بایک یا بەڕێوەبەرانی پێکاکا و حەدەف و هەموو ئەوانە کە بانگەوازی ئەوە دەکەن کە خەڵکی کوردستان لە کوردستانی تورکیە خەبات و مبارزەی خۆیان پەرە پێبدەن وەسیعتری بکەن لە ئاستی جەماوەری و سەراسەریتردا بێنە مەیدان مەبەستیان ئەوە بێ کە خەڵکی دنیا ئەو خەباتی فەرامۆش کردن مەبەست ئەوەیە کە دەوڵەتانی زلهێز رادیۆ تەلەڤیزۆنی وابستە بۆ دەوڵەتانە ئەم مبارزاتیان و توجۆ خستەوە منعکسی ناکەن و دیفاعی لێ ناکەن ئەمە شتێکی کاملا ڕەوشەنە یعنی بێشەرمی وڵاتانی ناتۆ بێشەرمی دەوڵەتای ئەوروپایی لەوەدا کە دەبینن ئەوجی جەنۆساید و نەسلکوشی و نەقزی مافی مرۆڤ لە تورکیەدا دەبینن بەڵام ئەوان بۆ معاملەکردن لەسەر دەرگای خۆیان بەرەو ڕێتانە هەندەکان ببەستن ئێستا دەگەڵ تورکیە زۆر نەرمونوێنی دەنوێنن و خەریکی معاملەن خەریکی تەوتەئان
و اما شتێکە کە جێگای تەوهم نیە بۆ جەرێنە وەکو ئێمە کە ساڵهای ساڵ هشدارمان داوە بەرەوە کە خەڵکی کوردستان کرێکاران و زەحمەتکێشان لە هەموو بەشەکاندا تەنها بە مبارزەی ڕاستەوخۆی خۆیان بتوانن سەرکەوتنەوە دەست بێنن ئەوە لە کۆبانی ئەم تەجروبە و ئەم بۆچوونە کاملا خۆی ئیسبات کرد ئێستاش خەڵکی کوردستان و هێزەکانی نابێ چاوەڕێی ئەوە بن کە گوایە ناتۆ کارەکیان بۆ دەکات یا ئەمریکا کارەکیان بۆ دەکات ئەمە هەڵەکە لەوەدایە ئەگەنا خەڵکی ئازادی خواسەرەکو لە پشتیوانی لە حەرەکەتی ئازادی خوازانەی کۆبانی نیشاندا لە ئاستی دنیادا پشتیوانی دەکەن لەو حەرەکەتە ئێستاش چاوەڕوانی هەر ئەوەیە کە بتوانین هەرکردوێ ئەو هەمبەستەجی و حیمایەتی و پشتیوانی لە ئاستی دنیادا لە ئاستی ئێراندا شارەکانی کوردستاندا کوردستانی عێراق و سوریا لە هەموو ئانەدا شاهدی حرکتێکی جەماوەری بەرچاو بن لە دیفاع لەو مبارزاتەدا هەروەک شارام پێکرد ئەوە کە دەیبینین ئێمە جەنۆسایدی و نەسڵ کوشیە جەنایەت علەیه بەشەریەت لە کوردستانی تورکیەدا ئێستا دەخۆنێ بەڵام دەوڵەتانی ئیمپریالیستی ئەمریکا و دەوڵەتانی ئوروپایی و رووسیا و غەیرە هەموویان بۆ دابینکردنی بەرژەوەندی خۆیان لەو ناوچەیەدا ئیجازەیان داوە کە تورکیا حرەکەتە بکە ئیجازەیان داوە سەرکوتە بکە بەرژەوەندی اقتصادی بەرچاوی چۆر کردوونە و ئێمە دەبینی کە تورکیا خۆب ئێستا ڕۆڵەشی گەورە دەبینێ لە سوریا لە عێراقدا ئەوە کە هاتووە هێزی لە پەناگوێی ئەوان لە نزیک شاری مو لە 35 کیلۆمەتر شاری موسڵ دامەزراند پاشەکشش ناکەوە هەر ڕۆژە بە جۆرێک قسمەتێکی کەمی دێنێ دەبا یانی خۆب ئەوە دەوڵەتانی زلهێز و رادیۆ تلویزیۆنی بەکرێ جیرایی ئەوان شتێک نیە کە نەزانن ئەوان زۆر ئاگاهانە دێن ئەو حەرەکەتە جەماوەریە کە کامگای وەکو ئیشارەم پێکرد کامگای ئەسڵی بەرەو پێشچوونی ئەو خەباتەیە ئەگەر تەنانەت لەوە دەگەڕێن کە ڕێگا هەلشی سیاسی بۆ مەسەلەی کورد لە کوردستانی تورکیەدا ببیندرێتەوە ئەوەش سەردەگرێت ئەوەدایە کە فشاری ئەم بزوتنەوە جەماوەریە لە ئاستی کوردستانی تورکیەدا لە ئاستی سەراسەریدا و لە ئاستی حمایت و هەمبەستگی دنیادا بتوانێت پاشەکشە بە دەوڵەتی تورکیە بکات ئەگەنا هەروەکو داعش چەند سەدان هەزار کەسی لەبێن بردە و جەنایەتی کردووە بە دەوڵەتی تورکیا بە ئاشکرا داعشی وەکو هێزێکی تروریستی تەیار کردووە بە ئەسلحە بە هەموو پشتیوانێکی مادی و معنەوی عملاتی گەورەی بازرگانی لەگەڵ ئەنجام داوە دەوڵەتانی وەکو ئەمریکا و ئیتحادی ئەوروپاش چای خۆیان دەبەستنەوە کە لەو منتەقەیەدا چی دەگزرێ و چی ناگزرێ و چەندە خەڵک لەبین دەچێت ئەوان تەنانەت بووە کە هیچ بەعید نیە بۆ کە تورکیا ڕێگا بدەن بێتە عوزوی ئیتحادی ئەوروپا چاوپۆشی دەکەن لە هەموو ئەو شتە و تەنانەت لە معامەلەیەکی کە لەسەر پەناهەندەکان کردیان بۆوە کە بەرژەوەندی خۆیان پارێزن و ئەم تێعدادە کەمەیە کە پەناهەندەکە دێبوو بۆ ئەوروپا لەواخەدا تێعدادێکی هەرە زۆر 90% پەناهەندانەکە پەناهەندە چ بڵام ئاوارەی جەنجی لەسەر شەڕێکی کە هەموو دەوڵەتانی لەو ناوچەیەدا بانی ئەسڵی پێکیان هێناوە ئاوارەن زۆرتر لە وڵاتەکانی ناوچەدا ئاوارەن لە کوردستانی عێراقدا لە عێراقدا لە سوریادا لە تورکیا لە لوبنان لەوانە ئاوارەن بەڵام ئەو بەشە کەمەی کە هاتوون بۆ ئەوروپا لەگەڵ تورکیا معامەلەیان لەسەر کرد بووە کە ئەو معامەلە بدەوبستانە لەواخەدا چاوپۆشی کردی مافەکان و داخوازەکانی خەڵکی کورد بەشێکە لەو کەوتەیە کە ئەمڕۆکە لە ناوچەدا لە گۆڕەدایە مەسەلەی کوردستان لە ناوخۆیدا حرەکەتێکی ئازادی خواهانە و پۆتانسیێلێکی پێشکەوتوو مترەقی پێیە کە بە نزەری من هەم لە ڕۆژئاوادا هەم لە تورکیەدا هەم لە بەشەکانی دیکەدا دەتوانێت تاثیراتی زۆر باشێ بگارە لێرەشدا هێزە سیاسیەکانیش هەر کامە بەوەنا بە منافع و سیاسەت و بەرژەوەندی خۆیان عەمەل دەکەن بۆ وێنە ئێمە شاهیدی ئەوەن کە بینی تورکیە و بینی پارتی نەوعێک هەماهەنگی و نەوعێک ئێرتباط و نەوعێک معادلاتی گوسترده هەیە بەخۆی ئەمڕۆ بەتایبەت لە شەرایطی ئێستادا ڕێگرە و زەرەر دەداتەوە کە ئێمە پێش بگرێتەوە کە بتوانین هەر لەو ناوچەیەدا پشتیوانیشی گەورە و جەماوری لە حرەکەتی ئازادی خوازانە لە دیاربکر و لە شارنا وەرە بخەین بەڵێ زۆر سپاس هاوڕێجەلال بۆ بەشداریکردندان لە بەرنامەی لێکدانەوەی هەواڵی ئەمڕۆمان
منش پاسنده کم سرکتو بله بینیانی خوشویز گیشینا کوتای برنامه لیگ دانوی حوالی امرو من تا پی گیشنوی که دیکم مالاوان.